هندێ بەخشایشگەرێ مهرەبان خشنە سرا و ئاهورایە مەزدا ئەشم بە و بەیشتە مەسی وشتا ئەستی وشتا ئەحمایی هیەت یەشایی فێشایی یەشەم واتە بەناوی پەروەردگار خودای بەخشندە و مهرەبان بە خۆشوەشی ئاهورا مەزدا ڕاستی چاکەیە چاکترین چاکەیە هەوێنی بەختەوەریە بەختەوەری بۆ کەسێکە دادوەری دەکا بە پیشە ئازیزان خۆشەویستان گەلی بە شەرەفی کوردستان کوردستانیان و دانیشتوانی هەرێمی کوردستان حیزبە سیاسیەکان و ڕێکخراوەکانی بواری مەدەنی حکوومەتی پەرلەمانی کوردستان کوردستان لە بەردەم هەڕەشەی داگیرکەران و لەشکرکێشی تورکیادایە و هەزاران سەربازی تورکی بە چەکی قورسەوە هاتوونەتە ناو خاکی کوردستان و دەیان بنکە و بارەگای سەربازیان دامەزراندووە ئەم لەشکرکێشەی وەران شکاندنی شکۆ و سیادەی هەرێمی کوردستانە لێرەوە زەنگێکی تۆقێنەریشی لەگەڵ خۆی داهێناوە کە نیازەکەی بەڕوونی دیارە لە داگیرکردنی کوردستان بە تەواوەتی و کۆمەڵ کوژیکردن و ڕەو پێکردنی خەڵک لە ناو خاکی باپیران و نیشتەجێکردنی ملێنان ئاوارەی عەرەب و تورک لە جێگەکەیاندا دەیانەوێت بە تەواوی لەسەر خاکەکەمان بمان سڕنەوە بۆیە داوا لە تەواوی خەڵکی کوردستان و حیزبە سیاسیەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی دەکەن و تواناکانیان یەک بخەن بۆ کردنە دەرەوەی سوپای تورکی داگیرکەر لە ناو خاکی پیرۆزی کوردستاندا خەڵکی بە شەرەفی کوردستان لێرەوە دووبارە داوای درێژت پێدانی بایگۆتی دراماکانی تورکی و ئەو شتومەک و پێداویستیانەی کە لە کوردستان ساخ دەکرێنەوە و پێویستە لەسەر هەر مرۆڤێکی کورد ئەم بانگەوازە بە پشوک نەگرێ و لە بەرهان بەر ئەرکەکەیدا وەک بەرپرسیاریەک بایکۆتی کاڵا و ئەو پێداویستیانە بکەن کە کۆمەڵێ بازرگان بە خوێنی ئێمەوە ئێوە دەتوانن لە ئاسی خۆتانەوە بەرەنگاریان ببنەوە بەرخۆدانی ڕۆژاوە بژی